سڵاوی خوای گەورەتان لەبێ ئازیزان خۆشەویستان فێرخوازە گوڵەکان خۆگر خامۆشم خۆشحاڵم لە تازەترین وانەی فێرکاری Adobe After Effects لە خزمەت ئێوەی زێدە گوڵ و ئازیزدام بەڕێزان وانەی ئەمڕۆشمان هەر ینی بەردەوامیدانە بە بە بواری 3D برین بە باری 3D یان بە بوارەکانی 3D لە After Effects دا خۆشەویستان هەروەکو ئێوە دەیبینن ئێمە ئێستا کاتێکەوە cube ی لە بۆ هەر layer ێک لە layer ەکان cube ی 3D مان زیاد کرد عادەتەن transform ی تازە زیاد دەبێتن هەروەکو لەوانەی ڕابردووش ئێمە ئاماژەمان پێدا ئەگەر بێت و ئێمە ئەمە cube ە لا ببەین transform ەکانی تر و بزر دەبن جا ئازیزان بەکردنەوەی ئەم cube ە ئەم سێ سەهمەش لێرە زیاد دەبێتن ئەگەر ئێوە سەرنجی خۆتانی بدەنێ کە ئەمەیان بریتییە لە Y لە vertical ە سەهمی Y vertical ئەمەشیان ڤوا X ە و ئەمەشیان horizontal ە و ئەمەشیان Z یە لە بواری قوڵیەکەیدایە جا بۆ وانەی ئەمڕۆمان چۆن بتوانین سوود لەم arrow یانە لەو سەهمانە وەربگرین و وە سوود لە هەندێک selection یان هەندێک tool ی تایبەت بە 3D وەربگرین ئازیزان ئێستا ئێمە کاتێک کە ماوس لە باری لە باری چدایە selection tool دایە کە V یە کۆت کاتێک کەوا تۆ هات و چۆ پێ دەکەی لە بۆ لە لە بۆ vertical لە بۆ سەرەوە یان لە بۆ horizontal بە پانیەکەی ئەوە عادەتەن selection tool هات و چۆ هات و چۆکردن و گواستنەوەی position بە شێوازی چ ئەنجام دەدات 2D ئەنجام دەداتن یعنی ئللا لە حاڵەتێکەوە تۆ پێویستت بەوە بوو ئەم figure ەی خۆت position ەکەی بگوازیتەوە لێرە حەڕەکاتی 3D پێ بکەی ئیستفادە لەمە دەکەی بەڵام ئێمە tool ێکی ترمان هەیە دەتوانین ڕەهەندی سێ دووریەکان با reset کەین ڕەهەندی سێ دووریەکان بتوانین حەڕەکات و rotation بە سێ دووریەکان بە 3D ەکانی خۆمان بکەین ئەویش لە ڕێگای چ دەبیتن ئەم tool ە تازەی ئێرەیە کە پێی دەگوترێت rotation tool لەسەر کیبۆردیش W ە کاتێک کە تۆ ئەمەت داگرت دەتوانی بە هەموو لایەک بە شێوازی 3D rotation ئەنجام بدەی نمونە ئێستا ئێمە بەم شێوەیە بیسوڕێنین tool ەکەی ئێمە یان برێن layer ەکەی ئێمە بە هەر شێوازێک کەوا تۆ بتەوێت لەسەر پشت بە تەنیشت لە بەرەو خوار بەرەو سەر دەتوانین rotation ی پێ ئەنجام بدەی بە شێوەی random و هەڕەمەکی وە هەروەها دیسان تۆ دەتوانی ئیستفادە لەم tool ە بکەیتەوە بۆ گواستنەوەی بۆ نمونە لێرە لە position ەکەی دەگوازیتەوە تۆ حەڕەکەی خۆت بەم شێوەیە دادنا بەمەش دەتوانی بە ڕێگەی selection tool بگوازیتەوە دووبارە دێیەوە سەر rotation tool ئینجا حەڕەکەی تر شێوازی تر بە شێوازی تر ئێستا ببون سەهمی Z یەکەش بە جوانی بە دیارکەت لەم حاڵەتەدا و دووبارە دەتوانیت بەمە rotation بەمە بە selection tool position ەکەی بگوازیتەوە جا ئازیزان خۆشەویستان با ئێمە reset ی لێ بدەین وەکو خۆی لێ بکەینەوە وەروە کاتێک کە تۆ لە بواری rotation دا ئێستا ئێمە حەڕەکەی ماوس لەم بۆشاییانە بکەین بە شێوەی random دەبێ هەڕەمەکی دەبێ بە شێوازێک دەبێ کە کە تۆ دەبێ بە مێشکی خۆت بە دیقەت بتوانی ئەو شێواز و ستایلە هەڵبژێری کەوا تۆ دەتەوێ ینی position ەکەی بیتن وەروە لەو بارەشدا بیتن یانی لە بواری لاری بی لە بواری وەرگەڕان بی هەر شێوە بەڵام ئەگەر بێینە سەر سەهمەکان دەبینین یەکسەر ئێستا کاتێک کە ماوس دەینە سەر ئەم سەهمە یەکسەر دەبێتە Y یعنی ئەمە vertical یەن تۆ دەتوانی rotation ی پێ بدەی vertical یەن دەتوانی rotation ی پێ بدەی بۆ نمونە ئێستا کلیکی ماوس بگرە لە بواری Y ە تۆ دەتوانی بەم شێوەیە vertically برێن بە شێوازی ئاسۆیی بیسوڕێنی واروا ماوس ببەی ئەملا ئەولا جگە لەم حەڕەکەیە زیاتر حەڕەکەیەکی ترت پێ نادا ئەمەش بۆ ئەوەیە تاوەکو تۆ زۆر بە دەقیقی بتوانی کارەکەی خۆت ئەنجام بدەی با reset لێ بدەینەوە ئینجا ئەگەر بینە سەر سەهمە سۆرەکە دەبێتە X ئەون جارە دەتوانی horizontal یان چونکە ئێستا ماوس لە بواری rotation ە rotation ئەنجام بدەی ها کە بۆ X ئینجا کلیک بکە ئێستا ئەمە horizontally بە بواری پانی تۆ دەتوانی بڵین حرکاتی خۆت ئەنجام بدەی زۆر بە جوانی بەبێ کێشە با reset لێ بدەینەوە ئەمجارە لە باری لە باری قوڵی Z تۆ دەتوانی لە ناوەندەوە حەڕەکەی rotation ئەنجام بدەی با reset لێ بدەینەوە بە هەمان شێوە بۆ گواستنەوەی position دەتوانین بیکەینە selection tool لەوێن دەرێ بچینە سەر Y برێن horizontal ی تۆ بیگوازیتەوە لە بواری ئاسۆیی بینی و بیبەی یان بیبچێ سەر X ەکە ئەمجارە چکە بینێ خواریش نایەتە خوار تەنها لەو حەدە هاتوچۆ دەکا کەوا سەهمەکە ڕووی تێکردووە بۆی دەچێ با reset لێ بدەین واروا لە بۆ Z ەکەش بە هەمان شێوە تۆ بینیتە پێش وەکو zoom in و zoom out ی لێ دێ ماوسەکە حەڕەکە پێ بکەی. دەچێتە قوڵی position وەروە دێتە ناوەوە و دەچێتە دەرەوەی ئەم گۆشەی کەوا لێرە دیاری کراوە. جا ئازیزان خۆشەویستان ئەمە وانەیەکی کورت و پوخت و سەرپێیی بوو بۆ ئێوەی بەڕێز و خۆشەویست تاوەکو ئێمە بتوانین بە جوانی لە بنچینە و بنەماکان و base ی 3D بگەین ئینجا دەڕۆینە سەر ئەوەی کەوا چۆن بتوانین لە پڕۆژەدا لە کاردا لە تێکستدا ئێمە سوود لەم سلێک لەو tool انە وەگرین لەو حەڕەکات و لەو سەکەنات سەکەنە سەکە سەسەسەسە سەکەناتانە وەربگرین جا ئازیزان خۆشەویستان من زۆر خۆشحاڵ بووم کە لە خزمەت ئێوەی ئازیز و زێدە خۆشەویستدا بم لەم وانەیەدا تا وانەیەکی تر بە خوای گەورەتان دەسپێرین خودا پشت و پەنای هەمیشەی هەموو لایەک بێ.